بۆ پەرلەمانی کوردستان لە شاری هەولێر لەگەڵمان دەبێت. کا خالصم کاتت باش. لە دەڤەری هەولێر بەگشتی بە تایبەتی ناوچەی سۆران پێما بێت و زیاتر لەوێ کاروچالەکی دەکەی، تا چەند ڕێگریەکان لە ئێوە بەردەوام هاوشێوەی ئەو ڕێگریانی کە لە سلێمانی ناوچەکانی دیکە دەکرێت؟ بەڵێ، سڵاو لە تۆ لە بینەران و کوردستانیانی ئازیز. بەڵێ، ڕێگریەکان لەوەتەی ئەم دوو دەسەڵاتە لە ساڵی 92 تاوەکو ئێستا کە حکومەت و پەرلەمان و ئۆشتانیان بەدەستەوە تاوەکو ئێستا بەردەوامی هەیە. ئەمەش لە ڕێگای بەکارهێنانی هێز و حکومەتەوە و فشارخستنە سەر لایەنەکان و ئەو کەسانەی کە ناڕازین یا خۆ بڵێن ئەو هێزە ئۆپۆزسیۆنانەی کە هەبوون لە ڕابردوووە لە ئێستاشدا بە تایبەتی نەوەی نوێ. بەڵێ، ئەم ڕێگریانە تەنها دڕاندنی و یاخود بڵێن لێکردنەوەی ئالە فلێکسەکانە. ئەمە بەردەوام لە هەموو شار و شارۆچکەکان بە تایبەتی لە ناوچەی سۆران و بادینان و ڕواندز و چۆمان و خەلیفان و ئەو ناچانە بەردەوام ئالە و فلێکسەکانی ئێمە ئەدڕێندرێ لێ ئەکرێتەوە. و جگە لەمەش ئەمەوێ خاڵێکی زۆر زۆر گرین کە ئیشارەی پێبدەم، بەڵکو هەندێک ناوچە هەن وەکو ناوچەیەکی سۆز یاخود ناوچەیەکی محەڕەم لێکراوە کە پارتی دیموکراتی کوردستان نایەڵێ تەنانەت یەک هێزیش لە هەرێمی کوردستان بانگەشە لێ بکاتن، وەکو سێگۆشەی بەرمۆدێلی هاتووە بۆ هەموو لایەنە سیاسیەکان یاخود بڵێن بۆ ڕۆژنامە نووسان و ڕاگەیاندکاران و ئەو کەسانی کە ڕەخناگرن یاخود خەڵکانی ناڕازین کە ئەم شوێنەش پێیە وتێ قەزای مێرگەسۆر. و ئەو زانیاریانە کە ئێمە شەمانە و خەڵک لەوێ و پەیوەندیمان پێوە کە ئەیان ناسین، خەڵکی ناڕازی هەیە، دەنگدەری ئێمە هەیە، دەنگدەری لایەنەکانی تر هەیە. بەڵام لەبەر ئەوەی ترسێکی زۆر خراوەتە سەر ئێمە و هەروە ڕێگە نادەن کەس بە ئازادی قسە بکاتن و هەروە ڕێگە نادەن هیچ لایەنێک بچێ لێوێ بانگەشە بکاتن یاخود بڵێ لێوێ بانگەشەش بکاتن، هەوڵی تیرۆرکردن و یاخود هەوڵی دراندن و لێکردنەوەی فلێکسەکان ئەدرێتن. بۆیە تاوەکو ئێستا ئەم ناوچەیە وەکوتم بە ناوچەیەکی مەترسیدار یاخود بڵێن بە ناوچەی سێگۆشەی بەرمۆدە لە هەرێمی کوردستان ناسراوە. بەڵێ، بەردەوامی هەیە، بەردەوام ڕۆژانە و شەوانە لە ڕێگای حکوومەتەوە، لە ڕێگای دامودەزگاکانی حکوومەتەوە کە پێویستە ئەو دامودەزگانە لە خزمەت هاوڵاتیان من کەچی لە خزمەت چەند لایەنێکی سیاسی یاخود بڵێن بە تایبەتی پارتی وێکێتین لە دژی کۆمەڵێک نوێخواز و گەنج و هەروە کۆمەڵێک کەس کە ئەیانەوێت چاکسازی بکەن لە مڵاتێ.